سڵاو ڕێز کاک هونەر، ئەحواڵت چۆنە باشیت؟ سڵاو ڕێز سەرسەرا سەرچاوە کاک مەکی. کاک هونەر چی پێت بڵێین هەندێک پێت دەڵێن هونەر ئاغا شێتنەی ئاغای دوڵەمەریەکان هەندێکش پێت دەڵێن فەرماندە هونەر کام ناوت پێ خۆشە بانگت بکەین؟ وەڵڵاهی کاک مەکی گیان ئەمن بەخۆم باپیرەی من ئەسحەد شێتنەیە، بابم ڕەشید ئاغەیە، کوڕە گەورەی ئەسحەد ئاغەیە، ئەمە بابل بالباب ڕەئیس عەشیرەتی دۆرە مەریا بووینە. بەڵێ. ئێ خۆش بابێ من ئێستا نەمایە، ئەسحەد ئاغەش نەمایە، ئەگەر بە قانوون بی بە هەموو عورفی عەشایری بی ئەمن کوڕە کوڕێ ڕەشید ئاغەیمە، ئەمن دەتوانم بە ناوی بای خۆ و بە ناوی باپیرێ خۆ قسە بکەم، ئەمن کوڕی ئەسحەد شێتنەیمە و کوڕی ڕەشید ئاغەیمە و سەرۆکی هۆزی عەشیرەتی دۆرەمەریمە. یەعنی پێت باشە وەک سەرۆک عەشیرەت بانگ کەین نە وەک فەرماندار هونەر ئەسعەد شێتنەی؟ نا ئەمن سەرۆکی هۆزی عەشیرەتی دۆرەمەریمە، بەسیترین پێشمەرگەی یەکێتیشم. ئێ باشە بەخێر بێیت. کاک هونەر پرسیارێکت لێ دەکەم لەسەر بابەتی تێرۆرکردنی هۆکار جاف هاوکار جاف لە هەولێر ئەوە بوو پارتی سیناریۆیەکی دروست کرد و تۆمەتەکەی بۆ زۆنی سەوزی برد. ئەتۆ پێت چۆنە ئەم بابەتە، یانی ئەگەر بە کورتی باس بکەی و ڕۆلی ئەژی ئەمین لەناو ئەو مەوزوعە چی بوو؟ وەڵایی پێشێکی تیرۆرکردن هیچ کاری برادەرانی یەکێتی نیشتیمانی کوردستان نیە ئەمە یەک شتی بە برای خۆ ئەرێم. بەڵێ. خێرا خێرا ئەندامی مەکتەب سیاسی پارتی لە ناو هەولێرێ دەکوژرێ و خەرکە لە ناو هەولێرێ دەکوژرێ و ئەو خەرکێ ئیهانە دەکەن و بە بە یانی بە بە ڕیسالەی بە ڕیسالەی تەلەفۆنی خاوەی لە خەرکی وەرەگرن لە هەولێرێ ئێستا لۆت دەسەلمینم بە مستەمسەک ئەو خەرکەیان ئەوها چەوساندیتە و ئێ کەس چەناکە بەس ئەو هاوکارزا ئەوها بۆ مەوزوعەکی گەورە لە سەمعەی یەکێتی و دەنیانی یەکێتی پێ بشکێنن یان ئەو برادەرە ئەو گەنجە جوانانە پێ ئیهانە بکەن. ئێ وەڵڵاهی کاک مەکی خوا شایدە خوا و پێغەمبەر شایدن هیچ پەیوەندی بەو سێ برادەرانەوە نیە ئەگەر کاک وەهابە ئەگەر کاک لەشکرە ئەگەر کاک کارزانە ئەو برادەرە کوژرایە شەهید کرایە بۆمبیان لۆ دانایە ئەژی ئەمینە سیپانە وەیسیە دلشاد یوسفە هیچ پەیوەندی بە بە برادەرانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە نیە بەس ئەوە ئەو ئەژیە ئەوهندە ئینسانێکی ساقتە یانی هەموو سیناریۆیەکی دەکا بەس ئەوەیە ئەو برادەرانەی لێرە دوور بکرێن و لە پۆستەکان یان فلیمیان لۆ دروست کەن یان ئیشێکی بکەن بەخۆ ئەو ئەژیە و ئەو مەسرورە یانی بووینە سەرەتان لەو کوردستانەی. باشە ئەژی ئەمین ئەوەندە دەستی دەڕوا لە هەولێر کە قەناعەت بە مەسرور و بە وەیسی ئەوانە بکە کارێکی ئاوا گەورە لە هەولێر ئەنجام بدەن؟ بابا ئەوانە هەموو کۆیلەنە ئەوانە هەموو کۆیلەنە ئەگەر مەسرورە ئەگەر ئەزی ئەمینە هەموو کۆیلەنە ئەوانە عەبدولمامورن ئەوانە ئیعازی لە ئیسرائیلی وەرەگرن ئەو ئیش لۆ ئیسرائیل ئەکەن ئیش لۆ ئەمریکی ئەکەن ئیش لۆ ئەوانە ئەکەن کاک مەکی هەموو عالەم ئەگەر خۆ لە جێلی نەدا ئەو دەزانی سەفارەتی ئەمریکی لە چێ دەرایە. بەڵام یەکێتیش پەیوەندی لەگەڵ ئەمریکیەکان هەیە یەکێتیش پەیوەندی لەگەڵ ئەمریکیەکان هەیە خۆ هەر پارتی نیەتی. نا مەبەستم وە نیە کە بەس پارتی یان بەس یەکێتی ئەوانە وەکو حیزب عیلاقەیان دەگە ئەمریکیەکان هەیە بەس شەخسەکی وەکی ئەژی ئەمینیان دانایە لۆ خۆ ئیش لەسە ئیرانی ئەکا فەوزای لەناو ئیرانێ دروست ئەکا شتێکی وەکی ئیرانێ دروست ئەکا باشە باشە کێ دەتوانی ئەژی ئەمینی بگری لە هەولێرێ کێ دەتوانی یانی پەیوەندەکانی یەکێتیش لەگەل وەک پارتی لەگەل وەک خۆمان هەمومان دەزانین و لەگەل ئەمریکەکان هەنە و شتێکی ئاساییە و خەڵکیش یانی پەیوەندی لەگەل ئەمریکا بە خراپ نابینە ئەوە ڕاستە بەڵام ئەوەی ئیسرائیل چە زۆر جار باسی ئیسرائیل دەکەی ئیسرائیل کوا پارتی پەیوەندی لەگەل ئیسرائیل هەیە؟ لۆ کاک مەکی هەموو عالەم نزانی مقەڕی ئیسرائیل بەرامبەری فندق دیمە ئەو هەیە فندق خانزادە ئەو بەرەی هەموو مقەڕی ئیسرائیلینە لۆ بات هاتوونە هەموو عالەمی خەرکی کوردستانی ناتوان نازانی پارتی بەینی دەگە ئیسرائیل کوە جولەکەی لە هەولێرێنە. یانی ئیسرائیل وەک حکومەت وەک حکومەت وەک ڕێکخراوی خێرخوازی وەک دەزگای هەواڵگری وەک چی یانی من ئەمە تێنەگەیشتم. وەڵاهی ئەمە ئەمن زۆر جار دەمدیتن کە ئەو کاتەی کە لە هەولێرێ بووم. ئیشی وان سیخوڕی و هەواڵگریە. ئەی ئەژی ئەمین چ پەیوەندێکی بەو شتانە هەیە؟ تو کاڵێ ئەژی ئەمین بۆ ئیسرائیل ئیش دەکەن. ئەژی ئەمین لە دەوڵەتینە دەوروبەر وەکو یانی ئەوەک لێ هاتیە وەکو ڕەیس عەسابەک لێ هاتیە لە هەولێرێ یانی غەزبەن عەشوارب لە سەمارێ مەلا مستەفایان دانایە غەزبەن عەشوارب. ئەژی چی ئەژی ئەسلەن بەخۆی نابی پێی برێن ئەژی پێی دەبی پێی برێن سەلمان پۆستا. یانی ئەژی پەیوەندی بە دەزگای هەواڵگری ئەقلیمی هەیە و ئەوان فەرزیان کردووە لەسەر پارتی کە لە هەولێر بمێنێ ئەم مەبەستەوەیە؟ سەتاسەد سەتاسەد. وەک چ دەزگایەک بۆ نموونە ئاخر حەزەکەین بزانین وەک ئێران؟ دەزگاکە کاکە ئێران ئێران لە چێ ئەژی ئەمین ئەو فەوزای لە ئێرانێ دروست کردیە ئەژی ئەمین ئەو ئەو ئیشانە دەکا باشە یەک سوال لێکەم. دە ڕاستە ڕاستە ئەژی ئەمین کە لەگەل ئێران نەبێ لەگەل کێ حەزەکەی ناوی دەوڵەتەکان بنێ بو کام هەواڵگری ئیش دەکا ئەژی ئەمین. وەڵاهی وەڵاهی کاک کاک مەکی ئەوەی ئەمە بزانین و ئەوەی ئەمن بەخۆم دوژمنی ئەژی ئەمینیمە ئەوەی ئەمن لەسەر ئیشم کردوی ئیسرائیل دەعمەش باش باشە کە و غەزبەن عەشوار بشی لەوێ دانایە. یانی پەیوەندی لەگەل مخابراتی ئیسرائیلی هەیە. زۆر بە قوەتش. مەقەڕیشیان لۆ چۆل کردیە. مەقەڕیشیان لۆ چۆل کردوە. ئا باشە یەک سوئال لێ دەکەم ئەژی ئەمین نە ئەندامی مەکتەب سیاسیە نە هیچیە کردیتیانە ڕاویژکاری ئەنجومەنی ئاسایش بە کۆپتەری هاتوچۆیەکە چ شتی وایە کاکە لۆ مە نازانی ئەژی ئەمین چەکە دەقە بە دەقە پێی خۆی هەر دەگری دادەنێ ئەمن هەموو هەموو شتی لێ دەزانم. باشە ڤیدیۆیەکم بۆ هاتبوو هەندەک وێنەم بۆ تۆ نارد ئەوە ئەوە چ شوێنێکە هەولێرە من نەمزانی. ئەوە هەروازە نەفتەیە هەروازە نەفتەیە وەختی خۆ مقەڕ مقەڕی لیوای لێ بوو ئەو مقەڕ لیوایان گواستەوە ئێستا لە لە ژێر تەعمیر کردنەوەدان لۆی تەعمیرەکەنەوە ستافەکی لێ ئیش دەکا دوو مهندیسی دەگەدان ستافەکی لێ ئیشەکە لۆیان تەعمیر کردیتەوە یەک جارش بە خۆی جارێ چۆیتە ناو مقەڕەی سەیارەکانی پێشی خۆ چۆن بە خۆی بە کۆپتەری چۆوێ تەماشیان کردێ بزان چی ئیش لێ دەکەن لەوێ هاتیە ئەمە هەموو شتەکی دەزانین یانی دەگیانە بارەگای ئەژی ئەمینی یان کێ یان تێنەگەیشتم. بەخۆی ئەو مقەڕە کاک مەکی ئەو مقەڕە ئی خەزوری ئەزی ئەمینی بوو محەمەد ڕەشیدەکەی ئێ نازانم ناوی چیە وەڵا غەڵەتم نەکردبی پێیان چۆل کرد دایانە ئەژی ئەمینی ئەژی ئەمین لەوێ لە هەروازە نەفتەی لەوێ ئیش ئەکا لەسەر فەوزای دروست بکا لەسەر برادەرانی یەکێتی و لەسەر لەسەر ئیرانێ و لەسەر ئەوانە میتی تورکیش بە هەموو هاوکاریەک هاوکاریەکێکە ئیسرائیل هاوکاریەکە هەمووی هاوکاریەکەن. بەڵێ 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 یانی تۆ ئەڵێی هەماهەنگی هەیە لەگەڵ میتی تورکی و ئیسرائیل ئەوەش بەڵام بەچکو ئەو ئەو هەباهەنگیە ئەو کارەی ئەژی ئەمین دەکە لە ساڵحی قەزیەی کوردیدا بێت چونکە دەوڵەت. کاک مەکین ئەمەیان گوێ بدە برای خۆت ئەمن کابرایەکی عەشایەریمە بەس ئەمن ئەو کابرای دوژمنێکی شەخسی ئەو کابرایمە یەعنی ئەو کابرایە هەموو شتەکی دەکا بەخۆی هەتا لە ئیرانی بوو ئەو ڤیدیۆکان هەموو دیارن چ دەرێ و چ نارێ و چ دەکا ئێستا ئێستا مەنهەجەکەی گۆڕیە مەنهەجەکە یەعنی بە قوتری کردێ دەورو پشت دەوڵەتی دەورو پشتی گرتینە ئەو مقەڕەش باش باش دەزانین چ دەکا بەخۆشی لە دیوان دەمێنیت و هوتێل دیوان لە هوتێل دیوان دەمێنێت. لە هوتێل دیوان دەمێنیت و عەمیدەکی پاراستن شیدەگەیە هەموو هاوکاریی دەکا مەسەلەن ئێستا لۆ نمونە ئەو کابرایە مەسەلەن خەلکی هەولێرێ نیە یان خەلکی سۆران نیە یان خەلکی دهۆکێ نیە عەمیدەکیان دەگە دانایە ناوی چیایە بچیتە چێن دەرە بچیتە چێن دەرە ئەوە هاوکاری لۆ دەکا ئەوە فرانە ئەوە فرانە ئەگەنا ئەژی ئەمین چیە پێنج سەیارەی لە دوو بن ڕەقەمیان پێوە نەبی کاک مەکی ئەمن سوال لە تۆ کەم. بەلێ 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 کاک هونەر ئەز سوپاسیا تە دکەم من حەز کرد زێدەتر ئەم باڤین لێ وەختێ مە هەندە دەستوریە دتەمە ئەم دێ ساڵانی دا جارێکێ بەرنامەیەکێ دوور و درێژ لسەر ناکۆکیێن دولەمەریا و بنەماڵە مەلا مستەفای و مەسعود بارزانی ئاڤین. ئەز دزانم تە گەلەک زانیاریێ لسەر ڤی تشتی هەین. ئەز سوپاسیا تە دکەم بۆ ڤێ چاوپێکەتنێ و ئەو وەختی تە دایمە. ئازیزی عەزیز کاک مەکی وە من حەزەکەم یەک شتش بزانی. ئەرێ. نە ئەژی ئەمین و نە مەسرورەکە و نە کەسەک نەتوانی ناو ماری یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرۆک بەو سەرۆکەی ئێستا هەمانە تێک بدا. بەو برادەرانەی کە ئێستا حوکمەکەن وەرە لە نێزیک بیان بینە من دیتیتم ئەمن هەمووم لە نێزیک دیتینە واللە و باللە و تللەی واللەهی خوا شاهێدە کاک مەکی واللەی گەنجێ محتەڕەم گەنجی سپۆرت واللە و باللەی خە یانی یانی ئێستا خەرک زۆر بۆوان مرتاحە کاکە ئەتوو بەس ئەمن یەک سوئال لە برای خۆ دەکەم مەسعود بارزانی مەلا مستەفا ئەوانە دەرێن ئەمە شێخین و تەریقەی ئیسلامینە و نزام چینە و ئەبوو چی چۆیەکی بیننە کوردستانێ سوکاتیە بە هەموو شیعەی بکە بە خۆت ئینسان وشەی سوک با بەکار نەینی چی کرد لەسەر ڕەسمەکان بچی ئەبوو چی چوو سەرۆکی سەرۆکی ڕۆحی پارتی دیموکراتی کوردستانە کاک هونەر من خەلاس تەماشەکە کاک مەکی خەلاس ئاخیر ئاخیر وەڕەقەیە بەدەستی پارتی ڕزێن سپی ببیتە ئەبو چیچۆ یەعنی کەسەک ئەگەر لە دنیای ئەخلاقی هەبی ئەخلاقی هەبی کەسەک سوکاتیێ بە ئاینی پیرۆز بکا بە قوڕئانی و بە خوا و پێغەمبەرا بکا ئەوهایە دەبڕۆ تەماشەی مەسعود بارزانی و کوڕەکانی بکە و تەماشەی سەرۆکێ مەش کە هەموو هەموو شتەکی لە سلێمانی ئەو شتانەی ئیشی فاحیشەی لێ کرێ هەمووی دایە بەلێ بەلێ کاک هونەر ئەڤە بابەتێکی برێ لایفەیە ئەڤ شەڤ ئەز لێ سەر ئاڤم ئەز سوپاسیا تە دکەم دەست خوشیە تە دکەم و حەتا جارە خۆ دیەم بگەینە یەک و دوو سوپاس بودە کاک هونەر. بەڕێز بەڕێز سەرچاوە سەرچاوە سەرچاوە.